سەبارەت بە دوای ڕێنماییەکانی کۆمیسیۆن بۆ بانگەشی هەڵبژاردن و دەستپێکردنی بانگەشە و ژمارەی سەرپێچیەکان کە چاوەکو ئێستا لە ماوەیەمچەند کاژێرەدا تۆمار کرا و ڕادەستی کۆمیسیۆن کراوە. هەردی محەممەد پەیامنێری ڕووداو لە کۆمیسیۆنەوە لەگەڵمانە بێت. هەردی بزانین تاوەکو ئێستا کۆمیسیۆن هیچ پێشێلکاریەکی بەدەست گەیشتووەکە بەربژێرەکان و لیستەکان پێچاوانی ڕێنماییەکانی ئەوان بانگەشەیان دەستپێکرد بێت. بەڵێ ڕۆژان دیارە بانگەشەی هەڵبژاردن لە کاژێر دوانزەی شەوی ڕابردوەوە دەستی پێکردووە و بانگەشەکە لە زۆربەی شەقامەکانی هەولێر پۆستەرەکانیان بڵاو کردوەوە بەربژێرەکان، بەڵام ئەوەی کە پێشتر حزبەکان ڕێی جیاوازیان لەبارەی دواخستنیان بەڕێوەچوونی هەڵبژاردن لە کاتوساتی خۆی هەبوو، کاریگەری ڕاستەوخۆی لەسەر بابەتی بانگەشە هەیە. بۆ نمونە پارتی زۆرترین بانگەشەی دەست پێکردووە و پۆستەرەکانیان کاندیدەکانیان لەسەر شەقامەکان بڵاویان کردوەوە، بەڵام لایەنەکانی دیکە بەدوای ئەوان ئەیچێتی ئەوانش پێشتر کە لە دووڕێنێک هامونەوەی کە هەڵبژاردن لە کاتی خۆی بەڕێوە بچێت یا خودنا، یعنی لە دوای ئەوانەوەن لایەنەکانی دیکە کەمتر بانگەشەیان دەبین لێواتە. هێشتا پێدەچێت ئامادەکاری تەواویان بۆ ئەوە نەکردبێت کە لەم ڕۆ بانگەشە دەست بخەن. بۆ قسەکردنی زیاتر لەسەر تەوەرەکە ئێستا بەڕێز دکتۆر جوتیار عادل ئەندامی ئەنجومەنی کۆمسیارانی هەڵبژاردن و ڕاپرسین لەگەڵا. دکتۆر، ئەگەر پێمان بڵێ، یعنی بانگەشە دەستی پێکرد، ڕێنمایەکانی ئەوە چییە بۆ حزب و لایەن و قوارەکان و بۆ بەربژێرەکان؟ سەرەتا ئێمە بە گرنگی دەزانین کەوە قوارە سیاسیەکان هەروەها پاڵێراو و وادەنگدەر پابەندی ئەو ڕێنمایە بن کە لە پەیڕەوی ژمارە 6ی 2018 لە 5ی 2018 دەرکراون لەلایەن ئەنجومەنەوە، و هەروەها ئەو سزایانەی کە بە پشتبەستن بە یاسای ژمارەیەکی یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان 1992 کە لەوێ پشتمان بەستووە بەو جۆرە سەرپێچیانە و ئەو سزایانەی کە بۆ دانراون، و ئێمە وەکو کۆمیسیۆنیش چەند تیمێکی تایبەتمەندانەوە بۆ چاودێریکردنی ئەم پرۆسەیە، و کە لە کۆمەڵێ بابەت لە خۆی دەگرێت هەندێک سزا پەیوەستە بە خودی تۆماری دەنگدەرانەوە، هەندێک پەیوەستە بە دەنگدەر، و هەندێکی پەیوەستە بە قوارەی سیاسی و پاڵێراوەکەن. بۆ ئێمە زۆر بەپەرۆشەوە ئێمە ینی حەریسین لەسەر ئەو مەسلەیە و داوا لە هەموو قوارەکان دەکەین کەەوە پابەندی ئەو ڕێنمایە بن. ینی چەند سزایەکمانەگە پێ بڵێ یان سەرپێچی چی سەرپێچی لە بانگەشەی هەڵبژاردنە ئەگەر بەربژێر و حزبەکان بیکەن؟ بەڵێ، بۆ نمونە ئێمە هەر قوارێکی سیاسییان پاڵێراوێک بنایەکانی حکومی بەکار بهێنێت لە یەک مانگ تا شەش مانگ بەند دەکرێت، و هەروەها لە ملیۆنێک تا 5 ملیۆن سزا دەدرێت بۆ غەرامەی مالی، و هەروەها هەندێک لە سەرپێچی هەن کەوە قواری سیاسیەکە بێبەش دەکرێن لەوەی کەوە دەنگەکانیان هەژمار بکرێن، واتە دوور دەخرێنەوە لە پرۆسی هەڵبژاردن بە شێوەیەکی گشتی. بۆ نمونە ئەگەر بێت و بەرامبەرەکەی بە خائندا بنێت یان بە کافردا بنێت، یان ئەوەتە پلێتی هەڵبژاردن خۆی دابەشی بکات، ئەمە دوور دەخرێتەوە ئەو قوارە سیاسیە. لە هەمان کاتیشدا ئێمە سزامان هەیە سەبارەت بەو سەرپێچیانی کە پێیوەستە بە کەشفکردنی دەنگی دەنگدەر، کە ئەمەش لە شەش مانگ کەمتر نییە سزا دەدرێت بە بەندکردن، و هەروەها لە 1 تا 5 ملیۆن دینار سزا دەدرێت. بۆیە ئێمە تەقریبەن 42 جۆرە سەرپێچی و سزامان هەیە. بە پێی ئەو سەرپێچی و سزایانە ئێمە هەموو ڕێکارەکان دەگرێنە بەر، و دوای لە کۆتاییدا ئێمە ڕادەگەینین و ئەو سزایانەی کە پێویستە لەسەر قوارەکان تۆمار دەکەین. ئێستا ینی بانگەشەی نافەرمی پێشتر دەستپێ کردبوو هەندێک لایەن و هەندێک کاندید کردویان، هیچ سەرپێچیەک تۆمار کراون تام کاتە؟ بەڵێ، تۆمار کراوە. ئەمەش لە چوارچێوەی ئەوەی کەوە ئەو تیمانە و هەروەها هەر جۆرە داواکاریەکەوە نیشانەی سەرپێچیەکە دەکات، ئێمە بەبەڵگە دێتە ناو ئەنجومە و بڕیاری گونجاو لەو بارەدەوەین بە پشتبەستن بەو یاسایە. ئەگەر بە کوتی پێم بڵێ چەند قوارە ینی چوونەتە بانگەشەی هەڵبژاردن و بەژاریەکان لە هەڵبژاردن هاوپەیمانی پێشتر بڕیانەدا و بەژاری لە هەڵبژاردنەکان، ئەوان هەرماون یا خودنا؟ ئەمانە دەمینێن لە ناو پەڕەی دەنگدان، و هەر کاندیدێک لە هاوپەیمانی بۆ نمونە کە بایکۆتی هەڵبژاردنی کردووە دەنگی بۆ هەژمار دەکرێت و حیساب دەکرێت. بۆیە ئەو کاندیدانە دەتوانن ینی بە فەرمی لەلای ئێمە تۆمار کراون، و ئەگەر دەنگیان هێنا بە ئاسایی بە پێی دەنگی خۆیان بگاتە ئەستی نرخی کورسیەکە ئەتۆ دەتوانن ببن بە ئەندامی پەرلەمان. زۆر سوپاس دکتۆر جوتیار کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بووی. بەڵێ، من دەگەڕم و لایەوە مەبەستمە ینی یەک ئاماری کورتان دەمێن سەبارەت بەوەی 29 قوارەی سیاسی ململانی 110 کورسی پەرلەمان دەکەن و 773 بەربژێریان هەیە، 180 بەربژێرەکان لە توێژی ژنان ینی پێک دێن. سوپاس بۆ ئێوە. هەردی محەممەد پەیامنێری ڕووداو لە هەولێر.